پێشمەرگەوت ژە تیرۆریش بەرز دەنرخێنن. هاوکات پشتیوانی خۆشیان لە هەوڵەکانی ئیداری کەرکووک دەرەبڕن و داواش لە بەغدا دەکەن شایستە دارایەکانی شارەکە خەرج بکات. لە کۆبوونەوەیەکدا سەرۆک هۆزەکانی کەرکووک لە سەرجەم پێکاتەکان لە بەرەوبەرایەتی کاروباری هۆزەکانی کەرکووک تاچیدیان کردەوە لەسەر پشتگیری و پشتیوانی هێزی پێشمەرگە و ڕووبەڕووبوونەوەی تیرۆریستان و پاراستنی شارەکە. هاوکات هاوکاری خۆشیان دەربڕی بۆ دەستگا ئەمنیەکانی دیکەی ناو شارەکە و هەماهەنگی لە پێناو پاراستنی جانی هاوڵاتیان. پشتگیری خۆشیان لە ئیدارەی شارەکە دووپات کردەوە بۆ داواکردنی شایستە دارایەکانی شارەکە کە مافێکی دەستوری هاوڵاتیانە. مەشوەکو بەڕێوەبەرایەتی سەرۆکهۆزەکانی شاری کەرکووک دائیمەن لە یەکەم ڕۆژی ئەم ئەحداثەوە کە ڕووی داوە لە بەرەکانی جەنگ ئێمە دووپاتی دەکەینەوە کە تەواو پشتگیری خۆمان ئەکەین بۆ هێزی پێشمەرگە و بۆ هێزی ئاسایشی ناو شاری کەرکووک بە هەموو ئەجیزە ئەمنیەکانەوە بۆ ئەوەی زیاتر شاری کەرکووک ئەمن و ئاسایش بەخۆیەوە بگرێت. الكل يعلم احنا في مدينة كركوك يد واحد. هەموو کەس دەزانێت ئێمە لە شاری کەرکووک هەمووان یەکەڵوێستین. کەسیش ناتوانێت نێوان پێکاتەکان تێکدات و سوپاسی هێزەکانی پێشمەرگەش دەکەین کە پارێزگاری لە شارەکەمان دەکات و ژیانی هاوڵاتیان دەپارێزێت. سەرۆکهۆزەکانی کەرکووک تاچیدیان کردەوە کە لەسایی هێزی پێشمەرگەوە شاری کەرکووک پارێزرا و ستایشی قارەمانەتی ئەو هێزەشیان کرد کە قوربانی زۆری داوە لە پێناو پاراستنی شارەکە و دانیشتوانەکەی بێجیاوازی. ئەو سنگەرە سنگەری پۆڵاییە قەت هێن ناکرێت. من ئەلێرەوە ئەوم پەیامانم بە هەموو ئەو دوشمانەیەکەوە لەو ئەیانەوێ مثلا بەرەو کوردستان بێن، قەت ڕۆژە ڕژان ناتوان بێن بۆ کوردستان، چون ئێمە ئەو پێشمەرگەین کەوە چەندهای ساڵ لەو شاخە شەڕمان کردووە حزبی بەعس نەیتوانی لە حەقی ئێمە بێت. ئینجا بە ئاگادار بن لەو شتە ناتوانن. دووەم خاڵیش ئێمە وەک سەرجەم سەرۆک عشیرەتەکانی شاری کەرکووک ئێمە هەر هەمووی بە هەموو نەتەوەکانەوە بۆ پاڵپشتی ئەوە هاتووینەکەوە مثلا ئێمە هەموو کاتێ لەگەڵیانین بە ماڵ و بەڕوح و بەجانەوە. دووەم خاڵیش داواکارین لە بەغا لەبەر ئەوەی هەرچی مستحقاتی ئەم کەرکووکە هەیە نەهاتووە، ئەمەش زۆر تەأسیری لێمان کردووە. داواکارین لە بەغا بە زووترین کات ئەو مستحقاتی کەرکووکمان بۆ بنێرێت. اجتماعاتنا مستمرە، اجتماع مجلس عشار محافظة كركوك، واجتماعنا اليوم يخص انه مدينه كركوك. كوبنو كان مان بردوامه كوبنو امروشمان تعبت بولا سر امنيتي شاركو برزن خادني رولي هيزي بيجمرغو يا زمنكاني ديكي شاركه او امن و اسایشی شارەکە لە سایەی ئازایەتی و قوربانیدانی هێزی پێشمەرگەوەیە کە ژیانی هاوڵاتیان پارێزراوە. ئەمڕۆ ئێمە کۆبوونەوە بۆ پشتگیری و پشتیوانی لە هێزی پێشمەرگە و هەم داوا بکەین لە بەغا کە بۆ ئەوەی کە دەفعی مستحقاتی شاری کەرکووک دات کە خەرچیشی زۆر لەم شارە لە پترۆ دۆلار دامەزراوە و مشاریعیشی زۆر ڕاوەستاوە. ئەمە دوو خەری سێویشمانەوەی پشتگیری و پشتیوانی لە هێزە ئەمنیەکانی ناو شار و داوا لە خەرچی کەرکووکەین بە هەموو نەتەوەکان کە هاوکاری هێزە ئەمنیەکان بکەین. ئێمە قارەمانەتی هێزی پێشمەرگە کاردانەوەی لەناو سەرجەم پێکاتەکاندا لێککەوتوتەوە. سەرجەم نەتەوە پێکاتەکانی شارەکە ستایشی جوامێرانیان دەکەن و بەتاکە هێزی جێی متمانە و باوەڕی خۆیانیان دەزانن. تای حاجی عەبدوڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. گۆڤاری فۆرین پۆلیسی ئەمریکی لە راپۆرتێکی شیکاریدا ئاماژەی بۆ ئەوە کردووە.